الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن والاه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برا ئازیزەکانم، لە پرۆگرامی زاد بابەتی ژیاننامەی پێغەمبەری خۆشەویست صلی الله عليه وسلم، لاپەڕەی طبعا قۆناغی دووەمیشین، لاپەڕەی 49، گەیشتینەتە نوم رسول الله صلى الله عليه وسلم. فەرموو مامۆستا. نوم رسول الله صلى الله عليه وسلم: كان ينام على النطع تارة، وهو البساط من الجلد، وعلى الفراش تارة، وعلى الحصير تارة، وعلى الأرض تارة، وعلى السرير تارة. وكان فراشه أدما، أي الجلد المدبوغ، حشوه ليف، وكذا وسادته. بەڵێ، رسول الله صلى الله عليه وسلم جاری وا هەبوو لەسەر نەتع ئاخەوت. نەتع یعنی ڕاخەرێکە لە پێست دروستەکرا. جاری وا هەبوو لەسەر جێگا ئاخەوت، جاری وا هەبوو لەسەر حەسیرێکە خەوت. حەسیری ئەو کاتە لە قامیش دروست کراوە، یعنی جۆرێک حەسیر بوو کە ئینسان لەسەری بخەوتایە ئاساری شوێنەواری بە پشتیەوە دیار بوو. جاری وا بوو پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەسەر عەرزی ڕووت خەوتووە. طبعا لەسەر عەرز بخەوی جایە، لەسەر چمەنتۆ کاشی بخەوی جایە. یعنی لەسەر عەرز بخەوی زۆر ئاساییە، بەس لەسەر کاشی چمەنتۆ بخەوی زۆر خەتەرە بۆ پشت و ئەمانە وەک گورچی لەوەوە. جاری وا هەبوو لەسەر سریر خەوتووە، وەکو ئەمەی لای خۆمان ئێستا سیسەم. جاری وایش هەبووە و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم جێگاکەی پێستێکی خۆشەکراو بووە، زۆر جاریش لیف ئەکرایە نایەوە، و هەروەها ئەو سەرینەشی کە ئەیخستە ژێر سەری ئەویش هەر لە پێستی خۆشەکراو دروست کراوە، لیف ئەکرایەوە ئەکرایەوە. لیف یعنی هینەکەیە لە دار خورمایە، شتێکە وەکو ڕیشاڵە لە دار خورمایە هەیە، ئەو پێوترێ لیف، هەر بە کوردیش پێوترێ لیف یعنی. ولم يكن يأخذ من النوم فوق القدر المحتاج إليه، ولا يمنع نفسه من القدر المحتاج إليه، وكان إذا نام لم يوقظوه حتى يكون هو الذي يستيقظ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قەت زیاد لە حەدی خۆی ناخەوت و منعی خۆشی ناکرد لەوەی کە بە پێی پێویستی خۆی بخەوێ، و ئەگەر بخەوتایە هەڵیان نائاسان لە خەو حتا خۆی هەڵنەسایە. طبعا ئەمە زۆر زۆر گرنگە بۆ صحەتی ئینسان. ئەگەر تۆ تەماشای خۆمان بکەی لای خۆمان بۆ خەڵک زۆر تووشی سەرەتان و شێرپەنجە ئەبێ، خەڵک بۆ زۆر تووشی نەخۆشی ترسناک هەبێ، هۆکارەکە ئەوەیە کە ئێمە بەڕاستی مۆبایل جاری وایە دەجار هەڵمانەسێنێ لە ژوور سەری خۆماندایانێ. من برادێکم بینی جارێکان حەساو کە گەنجە، تووشی شەکرە و زەخت و چەندین نەخۆشی هات. من بەس پرسیارێکم لێکرد، وتم برا ئازیزەکەم تۆ کاتی ئەخەوی مۆبایلەکەت چی پێەکەی؟ وتی واللهی مامۆستا لەو ڕۆژە مۆبایلم کڕیوە تا ئێسا بە حیاتی مۆبایلم نەکوژانەوە، بەردەوامی لە ژوور سەرم دایەرم، هەر کەسێکیش تەلەفۆنم بکات جەرس یەکەم هەڵی ناکەم، بەس دەگەی دۆمەڵم گرتووە. زۆر خەتەرە، زۆر خەتەرە. ناکرێ ئینسان صحەتی خۆی کاتە قوربانی خەڵک. خۆی بۆ تۆ دانراوە لە ڕۆژێکا بۆ نمونە 8 سعات یان 6 سعات ئیش و کارت هەیە، ئیش و کارەکان دیاری کراوە، 6 سعات ئیش و کارت هەیە کە لە دائیرەی یان نە تەواو لە سنووری ئەوە کە دوای ئەوەیشە کەسێک پێویستێکی هەیە لە سنووری خۆی هەتا سعاتی 9 10 شەو کە تۆ مەوعیدی خەوتە، دوای ئەوە تەواوتر مەجالی کەس مەدە. پێویست ناکات تۆ بەردەوام هەر حاڵەتێک ڕووبدا ئینسانێک کەسێ ئەڵێ ئاخر ئەترسم چی بێت و ئەچی بێت و ئێبرا، جا ئەگەر بەشک و مۆبایل هەر نەبووایە وانە ناکرێ ئینسان. جا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر گرنگی بەوە داوە، زیاد لە حەدی خۆی ناخەوت، خۆی منعی خۆی ناکرد، یعنی منعی ئەوەی ناکرد کە خەوێکی معتەدیلی هەبێ، یعنی ئەو حەدەی کە پێویستە ئینسان تیا ئیسراحەت کا تیا ئیسراحەتی کرد و کەسیش هەڵی نەئەسان لە خەو ئللا خۆی هەڵبسایە. زۆر مهمە ئینسان ئەم شتانەی تیا هەبێ. بەڵێ. وعن البراء بن عازب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم كان إذا أخذ مضجعه وضع كفه اليمنى تحت خده الأيمن وقال رب قني عذابك يوم تبعث عبادك، وفي رواية يوم تجمع عبادك. بەڵێ، بەڕائی کوڕی عازیب ئەگەرێتەوە ئەگەڕێتەوە بەمان، ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر بخەوتایە. بچوایەتە سەر جێگا ئەکەوتە لای ڕاستە و دەستیشی دەستی ناولەپی ڕاستی خستە ژێر ڕوومەتی و ئەی فەرموو پەروەردگار لە سزای خۆت بم پارێزە لەو ڕۆژەی کە عەبدەکانت بەعثەکەی ئەگەڕێتەوە بەلای خۆت لەو ڕۆژەی کە بەندەکانت کۆکەیتەوە بم پارێزە. وعن أبي قتادة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم كان إذا عرس بليل اضطجع على شقه الأيمن وإذا عرس قبيل الصبح نصب ذراعه ووضع رأسه على كفه. عرس أي نزل وهو مسافر في الليل الاستراحة. بەڵێ هەگەر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە کاتی سەفەر ئەگەر شەوان کاتی ئیسراحەت باتایە کە پێژن عەڕەسە طبعا برادرێک ئەم حەدیسەیە گەڕایەوە ئەوی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەگەر شەوی زاوایی بخەوتایە دەستی خستە ژێر هینی خەوت ینی بۆ کۆی سێ باسمان کە ڕوومەتی ڕاستی لای ڕاستی خەوت و ئەگەر پێشی نوێژی بەیانی جیماعی بکانی ئەو عڕەسە لێرە هانا خۆمان بە عرس ناوێ بن وای زانی شاییە وای زانی جیماع ئەو شتانەتانێ طبعا ئەمە نەزانینە کە تۆ نەگەڕێیتەوە بە زمانی عەرەبی و وردەکاری نەکەی و نەگەڕێیتەوە بۆ لای علەما بۆ شەرحکردنی فەرمایشتەکان ئەتوشی ئەم نەگبەتیە ئەبی تووشی ئەو نەگبەتی ئەبی حەدیث عکس لێکە دەیتەوە لەسەر ئەمە شتێکی ترمان هەیە برادرێک هەبوو ڕۆژێکیان باسی من باسی جەماعەم کرد برادرەکە ناسیارمانە تۆزێ باسی جەماعەم کرد وتم کاری جەماعی یان مسلمان لە ناو جەماعەتە زۆر زەرورە جەماعەتێک هەبێ لەگەڵیان هەبێ زۆر زەرورە کۆمەڵە خەڵکی بە یەکەوە بن بۆ ئەوەی شەیتان نەتان خڵاتێنێ بۆ ئەوەی شەیتان فریوت نەدا زۆر پێویستە کۆمەڵە خەڵکی بە یەکەوە بن مشاوەرەیان بە یەکەوە بێ ئەگەر کۆمەڵی گەورە نەبن کۆمەڵێکی بچووک زۆر زەرورە ئینسان تەنیایی مشکلەیە تۆ لێتە قومێ تۆ جاری وایە شتێ دێتە مێ جاری وایە مناڵەکانت پێویستیان بە شتێکە پێویستە بە کەسێک هەیە مشاورەیەکی پێ بکە یان کۆمەڵە خەڵکی بە یەکەوە وتی نا وا نییە لە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم خەڵک تەنیایش ئەبوو اعتیادیە چۆن اعتیادیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ گورگ لە مەڕی تاکە خوا هەر تاک بوویتەوە لە ڕانەکە تاک ببێتەوە پەلامارێدا بەس لە ناو ڕانەکە بێ بە ئاسانی پەلامار ناتوانێت پەلاماری بدە وتی نا حەدیسمان هەیە وتم حەدیسەکە چییە دەبیڵێ وتی ئەوە تا جابر ئەڵێ كنا نعزل والقرآن ينزل ئێمە عەزلمانە کرد و قورئانیش دابەزی و مەنعیشمانی ناکرد ئیتر منش زۆر سێرما بامزای گاڵتە و شتەکە وتم هەر بەڕاستی تۆم قساکەی وتی ئاه حەدیسە بەڵگەیە وتم برا ئەزەکەم ئەو عەزلە لێرە بە معنای جیماعە بە معنای ئێمە جیماعمانە کرد بەڵام نەمان ئێڵا تۆمان بڕاتە ڕەحمی مناڵانی خێزانەکانمانەوە لە بەعنی عەزلی هینە پێوترێ عەزلی طبیعی پێوترێ منعی طبیعی بۆ ئەوەی مناڵی نەبێ جا خوا منعی ناکردین لەمە یعنی ئەوە دروستە شەرعان بەڵام کەراهەتێکیشی تایە واقعی ناوانیە وتم چۆن وانە برات بڕۆ تۆ لە ناگەڕێتەوە بۆ لای علەما ناگەڕێتەوە بۆ شەرحی ئەحادی اعتماد دەکەیتە سەر خۆت خۆتیش ئاوا نەفامی و نازانی ئەو پیاوە گەڕێتەوە فەرما. ئەو مامۆستا قسەی جوانەکە ئەڵێ گەنجەکە پێی وتن تۆ بە قسەی پێغەمبەرەکە ئەو قسەی شافعی وتم بە قسەی شافعی وتی چۆن وتم ئاخر بە قسەی پێغەمبەر ناگەم بە فەهمی تۆ بە قسەی پێغەمبەرەکەم بە فەهمی شافعی قسەی زۆر جوانە جوانە یعنی فەهمی شافعی لەکێ بۆ یعنی فەرموودەی هەموو زمانی عەرەبی زانیەوە. بۆ فەهمی کەسێکی بۆ نمونە ئەعجەمی چۆنە هیچ نازانێ کابرا ئەو کەسێک کە ئێوارە لەگەڵ منا مناقەشەیە کرد وتم زەحمەت نەبێ وتی مامۆستا ئەو ئاەتە ئاەتی 42 لە سوورەتی مائیدە بۆم بخوێنە معناکەی چیە وتم زەحمەت نەبێ خۆت بیخوێنەوە ئاەتی 42 لە سوورەتی مائیدە خۆت بیخوێنەوە وتی نام وتم بیخوێنە حەوت کەلیمەیە ڕێک بیخوێنەوە نەیتوانی بخوێنە وتی آخر نییە هینەکە نییە لەبەر دەستمان شاعرەکەی ئەحمەد ئەمە على اساس قورئانیە ئەمە على اساس قورئانیە حەدیث ئیهمالەکە قورئان ئەگرێت وتم باش من نزانم ئەمە ئەمانە یەهودین ئەمانە یەهودین مەرحەلەیەکن لە مەراحلی ئیلحاد درۆیە ئەمانە قورئانی نین ئەمانە لا قورئانین ئەمانە منکرینی قورئانن جا من شوتم کاکە فەرموو تۆ بیخوێنەوە ئەمە حەوت. ئەگەر هەڵە نەبم بۆ ئاەتەکە، چونکە وابزانم ئاەتی 42 بوو لە سورەتی مائیدە. وتم فەرموو تۆ خۆت بیخوێنەوە. وتی ئاخر قورئانەکە لەبەر دەستمانە. وتم بۆ تێخەمە سەر شاشەکە. وتی ئاخر، وتم باشە وازمان لەوە هاورد، زەحمەت نەبێ بڕۆ سورەتی فاتیحە، تو پێنج فەرزە نوێژ ناکەی. نظام نوێژ ناکەن، درۆکەن، نوێژ ناکەن. تێگەی خۆی بۆیە ئەو نە قورئانی تا نوێژ نەکەن. ملحیدەکانیش گشتی بوونەتە قورئانی، هەمووی ئێستا وازیان لە هین هێنا، وازیان لە ئیلحاد هێنا، هەمووی ئێستا هاتەوەتە قورئانی، چونکە ئێژە حەدیث نییە. خوا فەرمێن نوێژ یعنی نوێژ یعنی دوعا یان سڵا، پەیوەندی بینی خۆت و خوا قایم بکە. زەکات تەسفیەی قەلبت بکە. تێگەی سەوم خۆت لە قسەی خراپ بە دوور بگرە. حەج ڕوو دائما ڕوود لە ماڵ خوا بێ. تر هیچ نەما ئیسلام پایەکان ڕۆخان. جا وتم فەرموو سورەت فاتحە تۆ نوێژەکەی پێنج فەرزە؟ بەڵێ. وتم باشە گشت فەرزێ خۆ نوێژەکەی فاتیحە خوێنی، خۆ ئیسا خوا سورەت فاتیحە دەبێت لەبەر بێ. ئاخر قورئانەکە وتم فاتیحە، فاتیحە، سورەت فاتیحە، سورەت فاتیحە بۆ بخوێنەوە. وتی مامۆستا تۆ ئیمتحان ناکەی؟ وتم بەڵێ ئیمتحان، سورەت فاتیحە بۆ بخوێنەوە. دەی تو مامۆستا تۆش ئایەتی 119 سورەتی بەقەرە بۆ بخوێنەوە، ئین نیساء بۆ بخوێنەوە. وتم یعنی وعقلی تۆ من نازانم سورەتی ئایەتی بخوێنەوە. وتم وتم من ئیشم چییە؟ وتم وتم من ئیشم چییە؟ وت ئیشم ئەوەیە قورئان ئەخوێنمەوە، قورئان بە دەرس دەدەم. یعنی تۆ گومان دێ من قورئان وەڵا هەرچیم کرد نەیتوانی سورەت فاتیحە بخوێنێتەوە. یەیش زانی نازانێت بخوێنێتەوە مامۆستا، نازانێت بیخوێنێتەوە. هەر نەک غەڵەتی جەلی، غەڵەتی خەفی، غەڵەتی جەلیشیان هەیە، نەک غەڵەتی جەلی بەڵکو هەر یعنی نا. بە یەکێکیان وتم بیخوێنەوە، وتی ئەم ئاەتە مامۆستا ئاەتی نام چەند سورەتی نیسا للذكر مثل حظ الأنثيين، وابزانم ئاەتی یانزەیە سورەت نیسا. وتی مامۆستا ئەو ئاەتە بزانم معنای چیە؟ وتم زەحمەت نەوێت تو بڕگەی یەکەمی بخوێنەوە، للذكر مثل حظ الأنثيين، بڕگەیەکە لە تۆز لەسەرەوە ئاەتەکە. وتم بیخوێنەوە، سەیرێکی کردو اینجا وتی للذكر، وتم للذكریش نییە، هەبی گۆڵ هەرچی کرد لێی دەرنەچوو. وتم دە کەلیمەکەی دوایەوە بخوێنەوە. وتی حەزی، حەزی. وتم حەز نییە کاکە، حەز نییە، ئەوەنە باش، ئەوەنە بیتانە لێ باوەشکردن، باوەش پیاکردن نییە. وتم شتی ترە. ئەمە نەخوێنەوار نین. هاتە باسی وا کاکە قورئان نازانم چی و نازانم چی، یعنی بەداخەوە مع الأسف ئەڵێ. بەڵێ جا محەممەد عەلی سابونی قسەی زۆر زۆر جوانەکات. دکتۆر محەممەد عەلی سابونی ئەڵێ یەکێک هات لەلام لەمانە ئەڵێن لە گروپەکەی تری تەکفیریەکان، عەکسی ئەمان تەکفیرەکان کە تەکفیری و ئەمان هەر یەک مەبدەئن، هەدەفەکەیان ئەوەیە قورئان یعنی ئیسلام نەیەڵن، هەر یەک هەدەفن، هەموویان لە علەما حتا ئەگاتە سەحابات، ئیتیهامی سەحابەش ئەکەن. وتی هاتوو وتێتی بێم وتێتی مناڵیان هاوردە بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم و پێغەمبەری خوا میزی کردە بانێ لە بەردەم جەماعەت. بەڵێ مەقتەعی زۆر خۆش. زۆر عەجایب. لەکوێ سێرم کردەوە حەدیسە تێرێکەوە مناڵێکیان هێنا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کردیە باوش و جا میزی کرد، یعنی مناڵەکە میزی کردە باوش پێغەمبەر صلی الله علیه و سلم، یعنی مناڵەکە پێغەمبەر کردە باوش میزی کردە باوش پێغەمبەر صلی الله علیه و سلم. جا تێگەیشت غێر ئەو نازانێ لە معانی عەرەبی باش تێناگا، وازانێ پێغەمبەر میزی کردە بە مناڵەکە. ئیتر زۆر پێکەنێ دکتۆر محەممەد عەلی سابوونی، خوای گەورە عەفی بکە یا رب. كان جا النبي حەدیثە مامۆستا شەرحمان نەکرد. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەگەر شەوان ئیسراحەتی بکردایە بەلای ڕاستیا هەڵاژیا. نزل وهو يعني مسافر في الليل ئاو لە خوارە للاستراحة. شەرحی کرد، یعنی شەوان دابەزی لە کاتی عەڕەسە. سەفەرە بۆ ئیسراحەت، لە سیارە یان لە وڵاخدا ئەبەزی ئیسراحەتەکەی و پێ وترێ عەڕەسە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەگەر شەو دابەزیا، یعنی هێشتا نوێژی بەیانی زۆری ماوە، ئیتر وە ئیسراحەتی خۆت قاچی درێژە کرد و هەڵ ئەژا و ڕاکشە لای ڕاستی ئەخەو. بەڵام ئەگەر تۆزێ پێشی نوێژی بەیانی قوبەیلە الصبح، یعنی تر نوێژی بەیانی نزیکە، نە ئەڕۆیشت وە ئیسراحەت ڕابکێشێ، لەبەر نوێژی بەیانی نەڕوا. چییە کرد؟ ئاوایە کرد، ڕاکشا و یعنی دەستی خستە سەر شتێک و ڕوومەتی یان چەناکەی خستە سەر ناو دەستی بۆ ئەوەی ئیترەوە ئەوە دایمەن های لەینە خەوی تەواو نایە لە خەوێکی قول باتەوە هەتاوەکو نوێژی بەیانیە کرد. بەڵێ. وعن حذيفة رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم إذا آوى إلى فراشه قال اللهم باسمك أموت وأحيا، وإذا استيقظ قال الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور. ئەم حەدیسە زۆر مهمە، ئینسان کاتێ ئەخەوێ ئەو زکرە بخوێنێ، بێژە خوایە بە ناوی تۆ ئەمرم و زیندوو ئەبمەوە. و ئەگەر هەڵش بسێ لە خەو بڵێ سوپاس بۆ ئەو خوایی کە زیندوومانی کردو پاش ئەوەی مرادمانی و گەڕانەوەشمان هەر بۆ لای ئەوە. ئەمە زۆر زۆر مهمە پێش خەوتن و دوای خەوتن ئەو زکرە بکەی. وعن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا آوى إلى فراشه قال: الحمد لله الذي أطعمنا وسقانا وكفانا وآوانا فكم ممن لا كافي له ولا مؤوي. بەڵێ، ئەنەسی کوڕی مالک ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر بچوایەتە سەر جێگاکەی ئەی ئەمەی ئەفەرموو، ئەی فەرموو سوپاس بۆ ئەو خوایی کە تێری کردین، تینوێتی شکاندین، کە لە هەم کە کیفایەتی پێبەخشین لە ژیانە کە پێویستیمان بە خەڵک نییە و ئاوانە، یعنی لەناو ماڵێکە ئاداڵ دەیداین. بارك الله فيك. چونکە ئەڵێت چەنەها کەسێ ئێستا کیفایەتی نییە لە ژیانە، یا لەوانەیە برسی بێت، لەوانەیە توونی بێت، لەوانەیە کەلوپەل و جلوبەرگی نەبێت، لەوانەیە ڕاخەرێکی نەبێت لە ژێریا. ئەی بۆ ئێستا حاڵی غەزە نابینن چ حاڵێکیان هەیە، یعنی چی وەزعێکیان هەیە؟ یعنی ئێمە چیمان لەوان زیاترە؟ بەخوا لە هەموو لایەک ئێمە لەوان نوقسانترین. بەڵێ. وعن عائشة رضي الله عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم إذا آوى إلى فراشه كل ليلة جمع كفيه فنفث فيهما وقرأ فيهما: قل هو الله أحد، قل أعوذ برب الفلق، قل أعوذ برب الناس، ثم مسح بهما ما استطاع من جسده، يبدأ بهما رأسه ووجهه وما أقبل من جسده، يصنع ذلك ثلاث مرات. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم شەوێک عائشە فەرمی رضی الله عنها ئەگەر بخەوتای وایە کرد دەستی ئاوە کۆ کردەوە خوی تێ کرد، ئەمجا قل هو الله احد و قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس خوێند، یعنی فوی تێ کرد، یعنی بەتاڵێ کرد لە هەموو شتێ، ئینجا ئەوانی تیا ئەخوێن، ئینجا ئیساوێ گیانێ لەبان و بۆ خوار لە سەر و دەم چاومانەوە دەستی پێ کرد و چەنێ دەستی بگەیشتایە ئەمە ئێخرا کاتی ڕاکشا لەسەر جێگاکەی. ئەمە سێ جار دووبارەیە کردەوە. چەند مهمە، چەند مهمە. حتا بەیانی شەیتان نزیکت نابێت، حتا بەیانی خۆت و ماڵ و مناڵت پارێزراوە بن. وعن ابن عباس رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم نام إذا نام حتى نفخ، وكان إذا نام نفخ، فأتاه بلال فآذنه بالصلاة فقام وصلى ولم يتوضأ. رسول الله صلى الله عليه وسلم ئەڵێ خەوت، خەوت هەتاوەکو پرخەی هات. پێغەمبەری خوا وابوو ئەگەر بخەوتایە پرخەیە هات. جا بیلال هات بۆ لای هەڵیسان بۆ نوێژی بەیانی، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەڵسا و دەستنوێژی نەگرتەوە. یعنی مەبەستی لەو بەینا لە دوای شەو نوێژەکە لەو بەینا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خەوی لێکەوت هەتا پرخەی هات. جا ڕوونکردنەوەی زیاتر ئەدا. طبعا ئێمە ئەگەر بخەوین پرخەمان بێ ئەبێ هەڵسین دەستنوێژ بگرینەوە، بەڵام بۆ پێغەمبەری خوا تایبەتە. قال النووي رحمه الله: هذا من خصائصه صلى الله عليه وسلم أن نومه مضطجعا لا ينقض الوضوء، لأن عينيه تنامان ولا ينام قلبه، فلو خرج حدث حدث فلو خرج حدث لأحس به بخلاف غيره من الناس. قال سفيان بن عيينة رحمه الله: وهذا للنبي صلى الله عليه وسلم خاصة، لأنه بلغنا أن النبي صلى الله عليه وسلم تنام عيناه ولا ينام قلبه. بەڵێ، ئیمامی نەوەوی ئەیگەڕێتەوە فەرمێ ئەمە ئەوەی کە باسمان کرد پرخەی هاتووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، فەرمێ ئەمە تایبەتمەندی پێغەمبەرە صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر بخەوتایە بە ڕاکشانەوە دەستنوێژی ناشکات، چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چاوی ئەنوقا بەڵام دڵی بەخەبەر بوو. ئەگەر حاڵەتێ بواە پێ هەستی پێکە کە دەستنوێژی شکاوە، بەڵام غەیری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمەی نەبووە. سفیانی بنی عویەینە ئەفەرمێ ئەمە تایبەتە بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لەبەرەوەی پێمان گەیشتووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چاوی ئەخەوت بەڵام دڵی نەئەخەوت. بەڵێ. النوم على الشق الأيمن. أثبت الطب الحديث أن النوم على الشق الأيمن هو الأفضل في تحقيق السكن الصحي والجسدي للنائم. فالنوم على الشق الأيمن هو الوضع الصحيح، لأن الرئة اليسرى أصغر من اليمنى، فيكون القلب أخف حملا، ويكون الكبد مستقرا لا ويكون الكبد مستقرا لا معلقا، والمعدة جاثمة فوقه بكل راحتها، وهذا أسهل لإفراغ ما بداخلها من الطعام بعد هضمه. كما يعتبر النوم على الجانب الأيمن من أروع الإجراءات الطبية التي تسهل وظيفة القصبات الرئوية اليسرى. في سرعة طرحها لإفرازاتها المخاطية. كما أن النوم على الشق الأيمن يساعد في التدفق الدم من الخلية اليسرى العالية من القلب إلى سائر أنحاء الجسم عبر وريد الأورطي، بما يريح القلب، لأن جميع الأعضاء تكون في أسفله أو في مستواه. بەڵێ، ئەڵێ خەوتن بەلای ڕاستە. ئەڵێ طبی، طبعا ئەمە معلوماتێکی یعنی تازەیە، باسی ئەوەکە کە خەوتن بەلای ڕاستە ئەو سونەتە گەر ئینسان جێبەجێ بکات چەندێ یعنی چەندێ مهمە. ئەڵێ طبی حەدیث یعنی طبی تازە ئیسپاتی کردووە کە خەوتن بەلای ڕاستە باشترین جۆری خەوتنە بۆ ئەوەی ئینسان سوکنایی تەندروستی و جەستەیی بەدەست بێنێتایە کە بەلای ڕاستە ئاخەوی، چونکە خەوتن بەلای ڕاستە وەضعێکی حاڵەتێکی زۆر ڕاست و صحیحە تەندروستە، چونکە ریئە یوسرا، چونکە سی لای چەپ بچووکترە لە سی لای ڕاست و دڵیش ئەو کاتە باری لەسەر سوکتر ئەبێ. دڵی ئینسان کە ئەکەوێتە لای چەپ کە تو بەلای ڕاستاخەوی بارەکەی سوکترە و بە ئاسانی ئیشی خۆی ئەکا و جگەری ئینسان مستەقڕ ئەبێ، ئەو کاتە معلق نابێ، معلق نابێ، بەڵکو بە ئیسراحەت بەلای خۆی ئەکەوێ و ماعیدەیش کە بە سەرەوێتی لە ئەو پەڕی ڕاحەتی خۆیایەتی، لە ئەو پەڕی ئیسراحەتی خۆیان ئەبێ. ئەمە باشترە بۆ ئەوەی کە بتوانێت ماعیدە بتوانێت بە ئیسراحەت هەرچیا لە ناوێ هەزمی کە. بۆیە ئەمڕۆ لە طبی ئەمڕۆیە ئەڵێت جوانترین و یعنی ئەڕوعترین ئیجراعاتی طبی کە ئەمڕۆ لە ناو ئەتیبایە لە ناو علمی حەدیث و زانستی حەدیسا یعنی ئاماژەی پێکرێ باسی لەسەر ئەکرێ ئەوەیە کە بەلای ڕاستە بخەوی. ئەو ئیفرازاتانەی کە لە سی لای چەپایە زووتر و سەریعتر و خێراتر ئیفرازاتی خۆی ئەکات و دەرێکاتە دەرەوە. هەروەها خەوتن بەلای ڕاستە یارمەتی دڵ ئەدات بۆ ئەوەی زووتر هەڵسێ بەوەی خوێن یعنی خوێن ئاڵوگۆڕ بکە لە لاشەی ئینسانە بە حاڵەتێکی خێراتر و سریعتر و بەقوەتر تەوزیعی کا بەناو هەموو جەستەی ئینسانە، چونکە ئەو کاتە دڵ لەسەرەوەی هیچ لەسەرەوەی دڵ نییە. ئەوانەی کە لە ئاستی دڵان ینی هەم بە ئیسراحەتی بنەوەن لە خوارەوەی دڵیشن بە ئیسراحەت ئیشی خۆیان ئەکەن، کاتە خوێن دەورەی دەمەوی بە ئیسراحەت ئیشی خۆی ئەکات لەبانەوە بۆ خوار لە بە هەموو اتجاهاتەکانی لاشەی ئینسان و جەستەی ئینسانە. بۆیە بەڕاستی ئەم سونەتەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر سوودبەخشە بۆ ئەو کەسانەی کەوا جێبەجێ ئەکەن. هەر لەبەرەوەیە تەماشاکەی زۆربەی ئەوانەی کە بەم شێوە ئەخەون حاڵەتی تەندروستیان لە خەڵکی تر چاکترە، نەشاط و چالاکیشی زۆرترە. والله أعلم وصلى الله وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.